گەورەی و لەسەر هونەری هونەرمەند و شەهید قادر کابان ئەگەر هەندێک باسما بکە سپاسەکەم مامۆستا خالید گیان بەخێر. شەوتان باش. بەخێرهاتنی کاک بەختیارەکەم. بێگومان قارکابان هەڵسەنگانی لە ڕووی هونەریەوە ئەگەڕێتەوە بۆ گەورەی تیپی مۆسیقای سلێمانی. قارکابان پێش ئەوەی بێتە ناو تیپی مۆسیقای سلێمانی لە چەندە شوێنی کەش کاری هونەری کردبوو. ئێمە گەنج بووین تازە ئەم تیپەمان خەریب و دروست ئەکرد و دروستمان کردبوو. دوای ئەوەی کەوا زانیان ئاوا بەهرە و توانای ئەم تیپە خەریکە دەرەکەوێ، زۆر لە هونەرمەندانی کەش هاتە ریزی تیپی مۆسیقای سلێمانیەوە. کاک فریدون خۆی یەکێکە لەو هونەرمەندانەی کە لەگەڵمانا بوو. قارکابان یەکێ بوو لەو هونەرمەندە دەنگخۆشانەی کە توانایەکی هونەری باشی هەبوو هاتە تیپی مۆسیقای سلێمانی. تۆنی دەنگی و ئیمکانیەتی دەنگی و فراوانی دەنگی ئەو پیاوە زۆر زۆر بوو. یەکێ بوو لەوانەی کە زۆر دڵمان پێی خۆش بوو کاری هونەری بۆ بکەین. گەلێ هونەرمەندی کەش هاتن. خوالێخۆشبوو عوسمان عەلی، برایمی خەیات، ئەو کاتە حەسەن گەرمیانی تەڵەبەی ئەعدادیەی زەراعە بوو، پەیوەندیمان پێوە کرد هات ئەویش بەشداری کرد. وردە وردە تیپەکەمان گەورە ئەبوو جوانتر ئەبوو، هونەرمەندان زیاتر ئەهاتن و ئەهاتن پەیوەندیان پێوە کردین. ئێمەش لە دوای تیپی مۆسیقای مەولەوی دروست بووین کە تیپی مۆسیقای سلێمانی پڕکردنەوەی بۆشایەکانی تیپی مۆسیقای مەولەوی بوو لەم شارە جوانە. ئەم تیپە ڕەنگێکی جوان بە نشونمایەکی جوان دەرکەوت، وای لێهات پرشنگیایەوە بۆ شاری هەولێر و دهۆک و باواجی و ڕەواندز و ئەوانیش پەیوەندیان پێوە کردین و دایمەن ئەهاتن لە لایەن ئێمەوە لەگەڵ ئێمە زیاتر و زیاتر باسی تیپی و باسی هونەری کوردیمان ئەکرد و پێشکەوتنی ئەو هونەرمەندانە و تیپەکان لە کوردستانا. بیرەوەریەکی جوانم هەیە لەگەڵ قاهر کابانە خۆم زۆرم حەزەکرا ئاوازێکی بۆ بکەم کە وەکو یادگاریەکیش بێ بۆ خۆی بۆ خۆم هەڵسام لەسەر شعرێکی گۆران ئاوازێکی جوانم بۆ دروست کردبوو چووم بۆ دوکانەکەی بەرامبەر مزگەوتی گەورە ئەو کاتە دەلاخانەیەکی هەبوو کەسێک سەری ئەتاشی ئا خەریکی ئەوە بوو دانیشتم تا لێبۆوە پێم وتم کاک قاهر مەجالە هەیە ئاوازێکم بەخوا بۆ هێناوی تر لێرە ئەتوانم تۆزێکی بۆ بڵێم و تۆزێکە بۆ باس بکەم کە چۆن و چۆن نییە ئەگەر بەدڵتە وتی زۆرم پێ خۆشە ئاوازەکەم وردە وردە بۆ وت دوای ئەوە کە لێ بۆ وتی وەڵای کا خالی زۆرم بە دڵە بەڵام شعرێکم پێیە تخوا بە ئەم شعرەی تۆ لا بەین ئەم شعرە بۆ ئەم ئاوازە گونجاوە. منیش وتم قەچەکە با سێری شعرەکە بکەم کە سێری شعرەکەم کرد هی ئەخۆل بوو بە جارێ ماڵی وێرانم بەسەر چووە دەی ژینم سەیرم کرد ئەم شعرە زۆر یەعنی نەهامەتی و با بڵێین قوڕپێوان و سەرقەبران و بەتاڵی زوڵفی لەیلا بێ دروونی کفنی خوێنینم و بم وەسیەت بێ لە سەیوانا و بمنێژن و ئەلەم بابەتانە وتم کاک قاهر وەڵڵاهی ئا ئەمە تەسلیم بە خاکم کەن بەڵێ وتم کاک قاهر وەڵڵاهی ئەمە زۆر مەئسات و نەگبەتی و با بڵێین حاڵەتی هینی تیایە منیش ئەم ئاوازە حەزەکەم وا نەبێ وتی بەخوا خۆمی تیا بینمەوە کا خالید زۆر حەزەکەم من ئەمە بڵێم دڵیم نەشکان و فعلا پرۆڤەمان تیا کرد لە تیپ بردمان لە بەغا لە هۆڵی خولد هۆڵێکی زۆر گەورەیە لە بەغا مناسبەیەکی زۆر گەورە بوو ئەو کاتە لە یادمە عەلی مردان و ئەوانیش هەموو هاتبوون لە ڕیزی پێشەوەی جەماوەرەکە دانیشتبوون. قاهر کابان ئەم گۆرانیەی وت، بڕوا بکەن لە کاتی وتنیا چەند جار من خۆم کەمانجەکەم داناوە و گوێم لێ گرتووەتەوە. ئەمەنە بە ئیحساسێک ئەیوت زۆر غەریب بوو لەلام. دوایی بۆ تەئیدی ئەم قسەی من عەلی مەردان خوا لێ خۆش بوو هاتە سەر شانۆ ڕووی کردە قاهر کابان وتی ئەرێ قاهر! تۆ زانی چیت وت؟ ئەم ئیحساسەت لە کوێ هێنا؟ وتی وەڵڵاهی خۆمی تیا بینمەوە لەو شعرە. فعلا جێی داخە ماوەیەکی زۆری پێ نەچوو ئیتر قاهر کابانمان لە کیس چوو. بەڕاستی کەلێنی ئەو پڕ نابێتەوە و دەستخۆشیش لە کاک جەزا و رێکخراوەکەیان. بۆ سازدانی ئەم دوو مەراسیمە جوانە بۆ کاک ئازاد هەورامی لەگەڵ قاهر کابان کە هونەر ئەم دوانەی یەکخستووە و هیوادارم هەروا گەشاوە بن و سەرکەوتوو بن هەر بژین. سوپاس مامۆستا گیان. خوشکە ژیان خوشکی شەهیدی سەرکردە کاک ئازاد هەورامی لێرەیە و موفاجەئێکی پێ حەزەکەم خۆی پێتان بڵێت. داوا لە گروپی مۆنتاژ دەکەم ئەگەر عەزێت پێشن ئامادە بن. خوشکە ژیان چەپڵەیەک بۆ خوشکە ژیان خوشکی شەهید ئازاد هەورامی. خوشکە ژیان. ئەم کاتەتان باش، بەخێر هاتنتانەکەم، بەخێرهاتنی کاک بەختیار شەکەم. زۆر سوپاسی کاک جەزا و کاک بەرزانەکەم کە ئەم یادەیان من داوای لێبوردنەکەم. هەموو کاتێ کە ساڵ یادی کاک ئازاد دێ ئەڵێم وەکو فلیم ژیانی خۆم لەگەڵ کاک ئازادا هێمە بەرچاو، بۆ نوقتەیە کە گەڕێم کە کاک ئازاد دڵمی ڕەنجانی بێ بڵێم ئەم یادەیە تۆزێ خۆم ئەگرم ناگریم، بەس خۆی ئەو خۆشەویستی فێر کردین. من داوای لێبوردنەکەم. کاک ئازاد کاک ئارامی زۆر خۆشەویست، هەموو سوێندێکی سەری کاک ئارام بوو. ئیتر وەکو شعر نازانم هی کاک ئازادە، بەڵام من بە دەنگی کاک ئازاد گوێم لێ بووە کە بۆ شەهید ئارامی وتووە. ئەگەر نەشاز بێت و داوای لێبوردنەکەم، بەڵام من بۆتان ئەڵێم بۆ ئەوەی ئێوەش ئاشنا بن کە کاک ئازاد ئەو سرودە بۆ شەهید ئارام وتووە. ئەو ڕۆژانەی وەک گەردەلوول دەریای ژانت ڕاژانی، ئەو ڕۆژانەی وەک بروسکە قیژی شەوگار ئاڕنی، بۆ شەوی ژین چرای دەنگی خۆت داگیرسان، تۆ بە تەنیا چاوی سێدارەتە تۆکان، شاسواری کوردستان، شاسواری ڕەنجدەران. ئەو ڕۆژانەی وەک گەردەلوول دەریای ژانت ڕاژانی، ئەو ڕۆژانەی وەک بروسکە کیژی شەوگارێ ئارنی، کڵکاسمانی چاوەکانی پر بوو لە تیشکی ئەستێرە، تۆش باوەشی تێکۆشانێ پر بوون لە تەرمی ئەستێرە، بۆ شەوی ژین چرای دەنگی خۆت داگیرسان، تۆ بە تەنیا چاوی سێدارەتە تۆخان، شاسواری کوردستان، شاسواری ڕەنجدەران، شاسواری کوردستان. زۆر سوپاس. زۆر سوپاس. و لە دوێنەوە دوای ئەوەی کە من ڕێکلامەکەم دابەزاندووە لە پەیجی خۆم، چەندین هاوڕێی دێرینی لە دەرەوەی وڵات. پەیوەندیان پێوە کردم، یەکێک لەوانە دوێنێ پێشمەرگەی دێرین کاک نۆرۆزی حەمە زەرگوێزی بوو کە سوێنە خۆم نیو سەعات زیاتر گریاوە لە تەلەفۆنەکەیا. یانی دیارە چەند خۆشەویستی ناو هاوڕێ و هەڤاڵەکانی بووە. هونەرمەند و پێشمەرگە، هونەرمەندی دێرین کاک کاڵی ئاتەشی بە سروودێک ئەم یادە پیرۆزەکە. ئێمە هەرچەند نەریتێکمان داهێنا لێرە، چەند یادی هونەرمەندانی نەمرمان کردۆتەوە، وتوومانە هەوڵەین لەبەرئەوەی ئەوان دڵی ئێمەیان خۆش کردووە ژیانە خۆشیەکانیان بۆ ئێمە فەراهەم کردووە، ئێمە لەو نەهجە دەرەچین کە بە شیوەن و بە قوڕگەوان یادیان بکەینەوە. تکایە ئەمشەو ئەم شەوتان بۆ پڕەکەین لە شادی بۆی ڕۆحی ئەوان شاد بێت. کاک کاڵێ فەرموو. چەپڵەی بۆ هونەرمەندی دێرین پێشمەرگەی دێرین کاک کاڵێ. یادی سەرکردەی خۆشەویست کاک ئازاد و هونەرمەندی خۆشەویست کاک قادر کەباب. ناوێ بۆ شەهیدی وەتەن شیوەن و گری.